دکتۆر بوو تێ بێ شتانە کۆکەیتەوە. هاوران سێ مانگایەکەن مانگاشی تیارەکە جەماعەت هەرڵا کوشمان. سڵاوتان لە بێوڕانی خۆشەویست من خەباتم لە کەناڵی مۆب گەیم زۆن و دووبارە هاتمە لاتان بە یاریێکی تلارەکانی مۆبایل ئەم جار یاریێکی تازەمان بۆیە ناوی نازانم هێشتا ناوی یاریەکە چیە دام بەسان تا ئێستا یاریم پێ نەکردو وتم با بە یەک یاری بکەین تێستی کەین بزانین چۆن چۆناییە منم پیاواڵە بژێرم هیوادارم وەکو پشتگیریەک لایکی ڤیدیۆکە بکەن subscribe بکەن دوای زەنگۆڵەکە چالاکم بۆ ڤیدیۆکی تازەماندانە ڕاستەوخۆ بگاتە دەستی ئەوەی خۆشەویست و بینەرمان بم بزانین چیەکەین هێشتا یاریم پێ نەگرەوە جەماعەتەوە فێرمانەکات چی بکەین باش باشە ئەوچین بۆ ئێرە ئەمە چییە؟ For the glory. Need supplies? چی بوو؟ بڕێم بۆ لاوە جەماعەت بسێدان لەمانە وەزان بکوژم تەقەکە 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 بژی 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 کۆرە وەڵا سڵاو لێبێ هەر هەمیانی کوشت ئەمەڵگرینەوە با وردە وردە ئاوا بڕێم بزانین ئەمە چییە ئەمە چییە ئەم جەماعەتە بڕۆ لە بڕۆ لە خوێڕی باشە باشە ئاسانە بردم بەس ئێسقانەنە باشە ئاسانە برم ئۆ ئەمە توانی نەکە سیلاحەکە دەبگرێکێ داوزان وردە وردە چینە پێشە بزانین چی تووشی چی کارەساتێکی ترسناکە بین لێیان بە لێیان بە لێیان بە لێیان بە کوشمان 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 ئەی لە مەسخانانە وەڵای مەسخانانە زۆر هارم لە قورئان جەماعەت نازانم ئەمە یاریەکە بە مۆبایلەکەی من بەرگەی ناگریان نارا تۆزە خاو دیارە لای من ئەستەکەم بگەڕێنەوە جەماعەت ئەو باشە شتی چاک مەسخا کۆپراتی لەسەر نەبێ ئەم بەشە ئەم ئێسقانانە دژمنی مرۆڤایەتین هاوڕێیان لەبەرەوە پێویستە بیان کوژین مانە خەتەرن بۆ ناو مرۆڤایەتی یاح برا نەڕۆ چی و مێزخانە وەی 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 دوور کەوەرە دوور کەوەرە برام نەڕۆ لە کوشتیان کوشتیان گورە تەقیان لەکە تەقیان لەکە تەقیان لەکە تەقیان لەکە باشە زۆر قورسیش نین مەرحەلەکان ئەوە تەختم کردن جوان دەستم ڕاناتۆ لەگەڵ وەزعەکەیا بەس خراپ دیار نییە بەزە و مۆسیقا ترسم کۆپیڕایتی لەسەر بە جەماعەت هیوادارم کۆپیڕایتی لەسەر نەبێ با بگەڕنە بەلام بەڕێزە بزانم ئەمە وتی بڕۆن سێ نەفەر بکوژە چی بکەین جوانە Did you come to protect us? ئارە وەرە لام بدەمەڵێ چی Yeah. Be careful outside. شتانە چین بەس باشە بمان دیارە گەڵە بڕۆم بۆ من تۆزە ئینگلیزیەکەم کاوە لە جەماعەت ئەڵێ بڕۆم بەرەو ئەو شوێنەی کە دیاری کردووە بزانین چی لێوە شوێنێک کە دیاری کردووە ئەوە چییە دانترمان لەگەڵایە بەس بۆ شەڕیان لەگەڵ ناگاوە پێویستە بچم لەگەڵ ئەمانە شەڕکەم بۆ هەڵگرتەوە دوایەوە چی بکەم بچم بۆ سەریژا ئەوڕە نەمە یاریەکە ئاوایە سەریکە ئەمە شاخ و دەشت و دەرەگەیەتی خۆی بیرن ئەمە شتێکی لا بچم و گیا و لای ئەمەش هەڵگرمەوە پارێزگای لێگا بۆی کەس نەیبا ئەم شتە زەخمانە ئەمانە لە کۆڵم نابن پێویستە هەر شتێک بێت شەڕان لەگەڵا بێت لا هەبوو یەکەم بۆکس کە لێ دێکسە تەختی ئەو گیایەکی ترە ئەم گیانە ستەکەم بۆ داو دەرمان بەکاریێن ئەم جەماعەتە چین بۆ ئێرش گیاتری لێ هەڵیگرینەوە ئەولا سێوەکە ئەولا زۆر جوانە ئەو شتا بینن زارا بچینم گیاوشتانە کۆکەینەوە ئەستاکەم ئەو کەسێک کە چوین بۆ لای دکتۆر بوو تێ بێ شتانە کۆکەیتەوە جوانە تەواو با بگەڕێنەوە بۆ ماڵەوە جەماعەت واه ناچۆ دەستخانە گەڕەکە ناچن دوور کۆنەوە دوور کۆنەوە دوور کۆنەوە بەبیان بەبیان ئەمانە عقل نام ئیلا بە مردن عقلە بن ئەمانە ئیلا بە مردن بە عقل دیانکەی ئەمانە وەش نەجاتم بوو لەمانەش باش بوو با بچینەوە بەرەو ماڵەوە بزانین چیترمان پێڵێن ئێمە سەربازێکین پێویستمان بەوەیە کە دایم شەڕکەین شتی چاکمان دەستکەوت دەمان مشتیان بۆیە شتمانەیەێ دووبارە بچینەوە بەلام بەشەرە Protect us, brave soldier. دووبارە ئەرکێترمان پێ سپێردرا پێویستە بچین بۆ ئەرکەکەمان جێبەجێگەین جەماعەت بۆ لێدەنا بالیان نیتیان بە یارمەتی ما لە جەماعەتەکەی منیان هەیە کورە ئامانەمانە لە کۆڵ نابنەوە کاکەەوە چییە؟ ناوەرن ئەو گوڵای و حرەکەی خۆشە کە دوورەکی تۆ لێ بەس باشە مایان کوژی ئیسفادێکیان هێشتیان پێڵێک دیتەوە با بچم بۆ ئێرە بزانم ئەم ئەرکەی پێمان سپێردراوە چییە هیوادارم تووشی بەزمێکمان نەکەن بە بۆنی ئەم ئەرکانەوە. ئەم دێوەیە بە شەڕگەم برام نەبوو بگەڕێ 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 دێوە ناشیرنە چییە؟ بژیت بژیت بژی لێبە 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 گوڵم لێبە کۆنەکەی مە لەکوێ خوا چاوە خولێمە دەوریا هەرڵا کوشتمان ئەو دیوە ناشیرنەمان کوشت توایەوە هیچ نەما تەواو دێوەکەمان کۆتای بێنا پێویستە بگەڕێنەوە بۆ ماڵەوە ئەوە چییە بگەڕێەوە ماڵە فشەیە خەریکە وردە وردە هێزێتەوە گیانمان ئەمە هاتمە ناوە نەمزان یارەکە چیرۆکیە بەڵام هەوڵێم یاریدا بەشی تر کە لەمە یاریم دانا هەمووی بە ژێرنووس و بە تەرجمە بۆ تاوکەم ئینشاءاللە پشتیوانی خوا ئەگە حەستان لێ بوو لە comment ا بمان بنووسە بۆی کە هەمووی بکەین بە کوردی و بە جوانی لەگەڵ وەزعەکە بڕین. هیوادارم ئەگەر تا ئێستاش ڤیدیۆکەتان بەدڵ بووە لەسەر لایکی ڤیدیۆکەکەن و وەکو پشتگیرە بۆ کەناڵەکە و subscribe یش کەن جەماعەت زەنگۆڵەکەشتان بیر نەچێت ترەوە پێویست ناکە هەموو دەقێ پەتان بڵێم. Did you come to protect us? باشە مەشمان تەواو کرد. هاوران سێ مانگایەکەن مانگاشی تیارەکە جەماعەت هاوران لێرە کۆتای بۆم بەشی یاریەکەی هێنم هیوادارم ڤیدۆکەتان بەدڵ بێ ئەگەر بەدڵتان بۆ لەسەر لایکی ڤیدۆکەکەن subscribe بکەن و زەنگۆڵەکە چالاکن بۆ یار ڤیدیۆکی تازەماندان ڕاستەخۆ بگاتە دەستی ئێوەی خۆشەویست منم زانی یاریەکە ئاوایە چیرۆکیە لەبەرەوە بەشی داهاتوو کە داماننا بە ژێرنووسی کوردی و بە تەرجمە و هیوادارم بەشی داهاتوو کە داماننا بە تەرجمە بە ژێرنووس و تەرتیباتەوە بۆتانەکەین بۆی جوان لە مەوزوعی چیرۆکی ئەم یاریە تێبگەین تا ڤیدیۆیەکتر و بەشێکتر لەم یاریە بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ.